775 مووچەکەمە، تەقریبەن 675 ی ئەڕوا بە ئەنتەرنێت و مۆلیدە و کرێ خانوو. ئیتر باقیەکەی ئەمێنێتەوە چەنە ئەوە خۆتان حسابی کەن. چەند مانگی کرێ تا ئیستا دوو مانگم ناوە، مانگی 9 و 10، 8 و 9، 8 و 9م ناوە، ئیستاوا 8 وەرەگرم، هەشتەکەی پێ ئەیەم، 9 و 10م ئەمێنێ. ئیستا ڕۆژی ئەوەیە کە بێت کرێی 10 وەرگرێ، ئەبێ من کرێی دەی بەمێت، ئەبێ پێی ئەڵێم، ئەڵێم کە ناتوانم بیەم، چاوەڕێی ئەم هەفتەیەکەین، ئەگەر مانگی نۆیان نەینێ مانگی نۆی بەمێ، هێشتا 10 ناتوانم بەم. ئێ نەوت و غاز، ئەی نەوت و غاز، ئەی شتیکە هەموو شتێکت دەوێت ڕۆژانە، هەموو شتێکت ناوێت بۆ چێژ لێنان و بۆ ماڵ بەڕێوەبردن. ئەی مناڵە لە مەکتەبە نابێ پارەی بەیتیە.